بونی خوراک داخلی بکات و تاکید لبون و درستی ناوی خۆی بکاتەوە. بەژوێرەی ئەو داتا هەروەها قۆناغێکی ترمان دێتە پێش بەڕێزان کە قۆناغێکی هەستیارە بەڕاست حقوای هەموو لایەک گوێ لە مؤسساتی رەسمی بگری لەوە مەسەلە کە کۆمیسیۆن و حکومەتە تاوەکو ئێستا بە رەسمی هیچ باسێکی ئەوە نەکرایە و کۆمیسیۆن لە دوا قۆناغەکانی ئامادەکاریە بۆیە هیچ دواخستنێک لە بۆ هەڵبژاردن نییە و لە سینەوە هەڵبژاردنەکان بەڕێوە دەچی. ڕێژەی ناوەندەکان تاوەکێزەکە بە فعلی سەردانی ناوەندەکانیان کردووە 30% دەبیتن، ئەوە بێزگەلەوەی کە ئەوانەی کە لە ڕێی ئەنتەرنێتەوە سەردان دەکرێن، یعنی تەمەنا دەکەین خلالی ئەو ماوەی مایە ڕێژەیەکی باش بی. ئەمە دڵنیای سجلەکانمان لەبەرەوەی نوێنە دەمانێت دڵنیایی زیاتر بی، بەڵام لەگەڵ ژۆردا دڵنیایی دەدەین ئینشاءاللە ئەو لیستانە لە ڕۆژی سینەوە هیچ گرفتی نەبێت. کاریگەری دەبیتن، مامۆسایانی ئاینی سیقە و متمانەیەکی زۆر لە نێوانوان و دەنگدەر هەیە، ئەمە تەماحیمان لەو سیقەیە و لە هەڵبژاردنەکانی پێشتریش ئەمە لە ڕێی ئەو چینە گرینگە هانی خەڵکماندایە بۆ سەردانی بنکامکان. ئومێد دەخوازم ئەوەش بشتێکی باش تاوەکو ئێستا هیچ لەڕاست نەکرێت.